بۆ بەرز ڕاگررتنی ڕۆژی ئاڵای کوردستان و بەبەشداری زیاتر لە 50 یاریزانی کوڕ و 10 یاریزانی کچ، ناوەندی وەرزش و لاوانی کەلار ماراسۆنێکی ڕێخست کە ماوەی درێژی زیاتر لە 7000 متر بۆ کوڕان و 2000 متر بۆ کچان ڕاکردنەکە ئەنجام درا. دەستپەشی لە ڕێخەرەی ماراسۆنی کەلارەکەم چالاکیە جوانیان کە دەستپەشیان لێکەم و بۆ یەکەم جارێشە بەڕاستی شانازی پێوەکەم. یعنی کچان بەشداری لە ماراسۆنە ئەوە جێی دەستپۆشیە، جێی خۆشحاڵیە بەڕاستی. داواکارم لەرخلاوەکانی شاری کەلار ئەو ڕێ بەگەنجان شارێکە بەنەوەبەتایبەتی چینی گەنجان کچان کوڕان بۆ ناو بوارەکەەوە. من توانم ڕاکردن توانیم پلی یەکەم دەست بێنم. ڕاکردنی 7 کیلۆمتر لە لوبنان کرا. سپاس بۆ خوای گەورە توانیم پلی دووەم دەست بێنم. ئەوە جێی شانازیە بۆ کوردستان و بۆ شارەکەشم. وەکو یارزانێکی گۆڕەپانی بدەن توانیم بەشداری لە ماراسۆنە بکەم کە لە شاری کەلار بۆ یەکەم جا بەڕێوە چوو. لەسەر ئاستی کچان توانیم پلی یەکەم بەدەست بێنم. بەڕاستی هەست بە خۆشیەکی زۆرەکەم چونکە بە بۆنەی ئەم ڕۆژی ئاڵاو ماراسۆنی کە ئەوە دروستکرا بە تایبەتی بۆ کچان. هین پیرۆزبایی ڕۆژی ئاڵای لە هەموو گەلێکی کوردەکەم هیوادارم ماراسۆن لە کەلار بەردەوام بێت چونکە کچانی کەلار زۆر بێبەشن لە یاری گۆڕپان مەدان یا لەم جۆرە یاریانە. دیارە ئامانجی سەرەکی ئێمە ئەوەیە کە زندووکردنەوەی ئەم کۆمەڵە یاریە چونکە شاری کەلار بە تایبەتی لانکەی یاریەکان بووە، قوتابخانەیەک بووە کە زۆر لە یاریزانە دێرینەکان کە پاڵەوان بوون لەم یاریە و ئێمەکو ناوەندی وەرشلاوانی کەلار زندووکردنەوەی ئەم جۆرە یاریانە لامان مەبەستە و ئینشاءاللە یەکەم کار و سەرەتای کارمانیشتنیە و بەردەوام دەبین لەو جۆرەیە و ئەمڕۆ لەگەڵ کۆتایی ئەم مەراسیمەدا کۆتایی خولی مەلەوانگەی کچان و ئافرەتانە کە بۆ 15 فێرخوازی کچان و ئافرەتان لە بواری مەلەکردندا کرایەوە و ئەمڕۆ خەڵاتیاندا بەش دەکرێت. لەو چالاکیەدا جگە لە پلەی یەکەم و دووەم و سێەم خەڵات بەخشرایە زۆربەی یاریزانە بەشداربووەکان بۆ زیاتر پاڵپشتیکردن و هاندانیان بۆ بەردەوامبوون لە چالاکی وەرزشی. شایانی باسە هەر لەو مەراسیمەدا دەستگاکانی ڕاگەیاندن و چالاکوانانی بواری وەرزش لە نێویشیاندا کەناڵی ڕێگا خەڵاتی ڕێزلێنانیان پێبەخشرا. سیروان سەعید، کەناڵی ڕێگا، کەلار.